الوستلاي عولة ما كي يسأل لسر وزني احتلال ودستي احتلال شو تبرلمانك كبينا ودري برلمان بلام لبر خاطري تمريري يا ساي آواهي بيه ودري برلمان وبيه جوازيان ليه كريو تبليان بوليك أبي أم خلنا وبر خلي قندان بزاني خلي قندان شيان هنا وبو كرت كأياني ومبك لبرو براسي براني برزم جي خويتي لقل بكارياناني أموش سختانا لقل يانا ولقل مناقشة كردني موضوع كشا بين وبرين بزانين بوشي لمكسيك لبرلمان نوترا بوشي لقاهرة لبرلمان باس نكرا بوشي لسطين لتشين نخراو تبرلمان بوشي لهولندا نخراو تبرلمان للا هاي باس كرا بوشي هشتا هندي ولاتي أوروبي نايلة لبرلمان كشيا باس كرا نجبو بقانون يا باشا توي برلماني كردايتي لشو تو بوي بشد بتشي ابي بشد تولات كردا براي انفاليانو هلا بجو خوشي داما براسي امشتيكي زور غريبه براني برز سيدي كان براني برز مؤتمر القاهره كرا ولا قعايك شاني حزبي حاكم جني كردو يا حزبي تشيتر كومال خلق مناقشه موضوع كرا ولا برامج متحده داوي لو لا تكردو بيك وأنا نشكر دويا بريان هاد بريان يجي لسر دراهر تمشيط الأعمال إيش أن كردو هزاران بريان آوى لبرد صلاة إيش مخابراتي ناجتة مناقشة ناجتة برلمان بشرت إلى مصر ولا دروي مصر 30,000 أندامي رسمي حيزيتيه كما قرر على كندا لصال يغار نصطن وتبينجا كونغري تشين جيرا ايش بناي مؤتمر السكان وجيرا كونغري دانشتوه لو سيقكي او مؤتمر شا وشي جندر دو سطو سيوسي جار بكار بوي بوي معي لسر وستانو هلو يستكردنو سرنج ليداني بوي معي بدو عدات شونو سر هل دانوي يكمي ودسبيكي يكمي كبوشي كراوت ايديولوجياي بزاوتيشي كومالايتي شر شارستانيتي اما ايديولوجيايك اما عقيدة وديدو تيروانينيك كومالي خلق باوريان بيه هنا وبزاوتيش عند سر دروس كردو امسي اشتبراني بالرزم هبوني فكريكو هبوني كومالي لسريو بزاوتي لسري كهلو يستيتعبتي خويه لسر ديدو تيروانينيك اندروسيك اما كردوتي بايديولوجيايك كأمم متحدة تبنايك يان تشجيعك بتشجيع أمريكي لكونغري تشينا ولاتاني الرجاو كأني وزارا وكوكو ديدو فلسفة وياسا بتشاسبينن ولاتاني شي تردجي وستانو بسوسي ولات جاره هل هستانا سربي وهل يكب لفقري جانا دجي وستابونو لو روانجو كجندر جياني مي دورا جزاكيت لبروا دجي وستابونو ببورو هل وهذا ما شاي وانا كردوك امر رفتاير جينيكو ملايتي ولا تاني شي تروكو شين خوي هم يبلا والرفتزي لبرو خاون جند جانا كان جند وانا كان بمجبوري رازي بناسي كالي the non definition of the term gender قران كاري كان بسرع وياهاتوك رازيب حتى بريطانيا رازيب بويك بنوسي نيرينا ختمائل ميينا بيناسيجي كومالايتي كيسا لكردستانش هندق يعني بيناسيجي آوي بو بيانو بيه النو بردستي مسعود برسان دواي اوان لصالي زانو صونو هشتا كونغريج تقل روما بستر ام جاره درباره دامزراندنی دادگای نیو دولتی تاوان و دادگای کردنی سیدی کن او دولت و حاکم و قاضیانی که حیزیتی و گانگانوشی هیدو نیرینه یعن هیدو میینه به تاوان دانی محکمه اگ دامزره ام جاره زور سیره ولی ایطالیا که کاثولیکیشه با ترساندنی عائله کاثولیکیش هر کس گنگانو چه به جرم دابنه تو تقدیم دادگاه کرد لم کنگره که هر ولاتانی رجاوی
بردیانە سەر بڕیاردنا ئەڵێ هەر جیاکردنەوەیەک یان سزایەک بەهۆی جێندەرەوە دەرکرابێ بە تاوانی دژی مرۆڤایەتی حسابەکرێ یعنی جرائم ضد الئینسانی ئەوەندە شتێکی گەورەیە یعنی چۆن تۆ بڕۆی قەبیلەیەک قڕکەی هەموویان بکوژی ئەمەش وەکو ئەوە وایە کە مادام دوو حیزت لێک جودا کردوونەتەوە نەتێشتۆ گانگانوچێک بەڵام لەمەشا لە دەق عەرەبیەکە و دەق فەڕەنسیەکەیە وشەی جێندەر ئاوا تەرجومەکرا واتە نێرینە و مێینە لە بازنەی کۆمەڵگەدا ئەم بڕگەیە لە بازنەی کۆمەڵگەدا دیارە لەبەرەوەی کە کۆمەڵگەی وا هەیە لە ئەوروپایە بەڵام ئەم گانگانوچەی پێ قبوڵ نییە پاش مرحلەی 98 ئەم جارە ڕێکخراوی تەندروستی جیهانی ئاوا پێناسەی جێندەری بۆ کردینە جێندەر ئەو زاراوەیە کە وەسفی سیفەتەکانی هەریەک لە پیاو و ژنەکە وەکو سیفەتی پێکهاتەی لێکدراو مرەکەب ئەمەش کە پەیوەندی بە جیاوازیە ئەندامیەکانیەوە نییە ئینسیکلۆپیدیای بەریتانی واتە مەوسوعەی بەریتانی ناوینا ناسنامەی جێندەر جێندەر ئیدێنتیتی ئەو بەو پێناسەیە بەم شێوەیە پێناسەی کردووە کە هەر ناوی ناسنامەی جێندەری لێناوە ئەڵێ هەستکردنی مرۆڤەکانە بە توخمی خۆیان کە نێرینەن یان مێینەن هەنجا ئەڵێ لەوانەیە توخمی مرۆڤەکە جیاوازی هەبێ لەگەڵ هەستکردن بە سیفاتی ئەندامەکانی توخمەکە خۆی واتە دەشێت هەست و ئەندامەکانی پێکەوە گونجاو نەبن بەمانایەکی تر سیفەتە ئەندامیەکەی لەگەڵ ناسنامەی جێندەرێتیەکەی نەگونجێ یعنی ئەشێ نێرینە بێ زەکەری هەبێ سیفەتی نێرینەی لە جەستەیە هەیە بەڵام هەڵسوکەوت و تەسەڕوفی ژنانەیە کچانەیە یان کچە بەڵام هەڵسوکەوتی نێرینەیە لەبەر ئەم کچە ئەشێ کە گەورە بوو کچێ بگرێت ڕەفیقی خۆی کچێ بخوازێ کچێ بێنێ هەروەکو ئەو کوڕە ژەتوانێ بڕوا شووبکا بە کوڕێکی تر لێرە ئەمە یەکێکە لەو خێزانانەی کە دروست دەبێ خێزانی کوڕ لەگەڵ کوڕ کچ لەگەڵ کچ توێژەرەوەی فەرەنسایی ئافرتێک ناوی خاتوو ئەنتۆنێت فۆکۆیە لە پێناسەکەی ئەڵێ جێندەر بریتیە لە جۆر و کاریگەری پەیوەندی نێوان توخمی مرۆڤ و باری کۆمەڵایەتی چی کاریگەری لەسەر جێندەرێتی دروستەکە لە هۆکارە ئابووری و کولتوری و ئایدۆلۆژیەکە دراسەی ئەماکات چی ڕۆڵی خاوەن جێندەرەکە دیارییەکە ئەڵێ هەرەبێ یەکسانی ژن و پیاو بە زۆریش بێ بخزێنرێتە ناو سیاسەتی گشتیەوە و حکومی بێیان ئەهلی ئەبێ هەرتە بەنا بکرێ بۆیە لە کوردستانیش ئێستا هەندێک ئەڵێن وەکو تامان خاتوون ئەڵێ ئەبێ ژنان بەشدار بن لە دەسەڵاتە بچنە سەر حکم بۆەوەی بتوانن گۆڕانکاریەکان دروست کرد دانیشە دادە جیان دانیشە خەڵ 190,000 پێشمەرگەی داناوە بە دیارخۆیەوە 150,000 ئاسایشی بە دیارخۆیەوە داناوە دەستگای پاراستن و عەشیرەت و حیزب و هەمووی بە دەوروبەری خۆیان کردووە بە مخابەرات و بە چاوتەوە بە تەمای هەروە بە ئاسانی لێی سەنیتەوە بڵێ وەڵا گانگانۆچی یەکەم بە قانون دانیشە ئەم سەرەمە دەلەم قۆچە قورسە هەب قۆچە شکاوە بۆچی یەدەی لەم شاخەیت بلێو بارزە تامان خاتون لە وەزارەتی ڕۆشنبیریە تامان خاتون لەوێ ناتق ڕەسمی ئەوەیە بەڵە زیاد لە 30 قسور ساڵە ئەی ناسمەوە ئیش باش دەزانێ وەختە کە منیشی ناسی و یەکەم جار چۆنم ئێستا هەر ئاوای ناسی و بەرحاڵ کەوا بوو دوای ئەو لە دوایی تر بە هەر بە تەسەلسول بێمەوە سەری دوای ئەو یو ئێن خۆی زیاتر تەبەنای کرد
كتابي